بسم الله الرحمن الرحيم. سلامی خوای گورتان لێبێ بینەرانی و بیسەرانی بەڕێز بەداخەوە ڕووداوە نەخوازراوەکانی سپارێزگای سلێمانی تەشەنەی سەن کار گەیشتە هەموو ئەو سوتاندن و پەلەماردان و لە هەمویشی ناخۆشتر و تاڵتر و قورستر گیان لەدەستدان و برینداربوونی دەیان هاوڵاتی و گەنجی قارەمانی ئەم میللەتە بەداخەوە کارگەیشتە ئەوەی خوێن بڕژێ کە لە کاتێکا داوای چاکسازی ئەکرێت داوای موچە و داوای قوتی ڕۆژانە دەکرێت هەموو ئەوانە مافی ڕەوای ئەو خەڵکن مافی ڕەوای گەلن بەڵام وەک دەوترێ بەلە ڕێدا بردن ترسناکە کارگەیشتە سوتاندنی قایمقامێتی کۆیە کە دەیان بەڵگەی خەڵکی و هاوڵاتی تیایە بەڕێبەرایەتی هاتووچۆی شوێنێک کە چەندین ئۆتۆمبیلی حجزکراوی هاوڵاتیانی تیایە یاخود شوێنی تری حکومی و فەرمی کە دەیان بەڵگەنامە و ناسنامە و مەحزەر و فایل و دۆسیە و چەندین کەلوپەلی پێداویستی و هەروەها دۆسیە و فایلی تایبەتی هاوڵاتیانی تیایە کە لێرە بەدواوە دەبێتە کێشە بۆ دەرهێنانەوەیان هەموو ئەمانە زیانی زۆرن بۆ گەلی کوردستان لە بەرامبەردا بۆ ڕەواننەوەی ئەم ترس و بیما و بۆ هێوەرکردنەوەی شەقام و بۆ دڵنیایکردنی ئەو جەماوەرە تووڕەیە کە داوای مافە سەرەتاییەکانی خۆیان دەکەن ئایا حکوومەت چی بکا حزبەکان چۆن ئەتوانن هەماهەنگ بن بۆ هێورکردنەوەی ئەو دۆخە ڕوخاندنی ئەم حکوومەتە و پێکهێنانی کابینەیەکی تریان هەڵبژاردنێکی تەواو زۆر پێشوەختە دەرچێ بۆ ئەم دۆخە ناهەموارە تا لە کۆتاییدا قەوارەکە لەدەست نەچێ یان تا لە کۆداییدا دۆخی هەرێم بە تەواوەتی نەشڵەژێ کە دوجار زەرەر و زیانە بۆ هەمومان و تەڕ و وشک پێکەوە دەسووتێنێ لە نێوان داخوازی ڕەوای هاوڵاتیان و پارێزگاریکردن لە ماڵ و مومتەلەکاتی خەڵک و دام و دەستگا حکومیەکان و حزبەکان و لە هەمان کاتدا بەدەمەوەچوونی ئەو داخوازیە ڕەوایانەی کە خەڵک بەرزی کردوێتەوە حکوومەت چۆن ئەتوانێت چارەسەرێک بدۆزێتەوە قازانجی هەموو لایەکی تیا بێ لە پێش هەمووشیانەوە حکوومەت خۆی ئەم بابەتە دەخینە بەردەستی بەڕێزان دکتۆر هێمن میرانی مامۆستای زانستە سیاسیەکان لە هەولێرەوە دکتۆر جەلال حەسەن مامۆستای زانستە سیاسیەکان لە سلێمانیەوە دکتۆر هێمن بەخێر بێ سەرچاو بەداخەوە ڕووداوەکان بە ئاقارێکی نەخواز ڕاودا ڕۆشتن ئەگەرچی هەموو لایەک دەڵێ مافی هاوڵاتیە داوای مافی خۆی کە و مافێکی سەرەتاییە خۆپیشاندانێکی هێمنانەی مەدەنیانە ئەنجامدا بەڵام بەداخەوە ئەوەی ڕوویدا کە بینیمان دەرچە چییە بۆ ئەوەی لە کۆتاییدا هەمومان زەرەر نەکەین یان بەلەمەکە نەکەوێتە ژێر ئاو هەمومان نقوم بین زۆر سپاس بۆ ئەو میوانداریە کاگاسۆ وەکو جەنابت فەرمووت ئەوەی ڕوویدا بەڕاستی جێگەی داخە جارێکی تر خوێنی هاوڵاتیانی کوردستان بەدەستی هاوڵاتیانی کوردستان هەر بەم جۆرە تەعبیری لێ بکەین بڕژێ و جارێکی دیکە توندوتیژی لە ناوماڵی کوردستان ڕوودەتەوە داخوازەکانی خەڵکی کوردستان داخوازی زۆر سەرەتایی ژیانن و زۆر ڕەوان لە ئەلیف تایە وەکو دەڵێن هەڵبەت پێم وایە حکوومەت و هەموو حیزبەکان ئەوانەی لە دەسەڵاتن و ئەوانەی تازە بوونەتە معارەزەش ئەوانە شەمیان هەمان قسە دەکەن بەڵام چی بکرێ بە بڕای من لە ئێستادا هەنگاوی خێرا ئەوەیە هەمومان هەست بە بەرپرسیارەتی و هەست بە مەترسی دۆخەکە بکەین ئەوەی وەکو ئینگلیز دەڵێ وەس ئات ستەیک ئەوەی لەسەر ئەوەی خەریکە دەڕوخێ بەڕاستی تێک دەچێ کە شتێکەیە کە هەمومان لە ناوی داین لەبەرەوە دان بە خۆ داگرتن و هەستکردن بە بەرپرسیارەتی لەلایەن حکوومەتەوە و ئەمە ڕەنگە ببێتە سەرەتای کردنەوەی دەرگایەکی نوێ هەڵبەت ئەمە کێشەکان کێشەی زۆر بینەرانی بەڕێز بەڕاستی پێم وایە بە سێ مانگ و چوار مانگ و ئەمانە ناتوانرێت چارەسەری بنەڕەتیان بۆ بدەزرێتەوە گرنگ ئەوەیە هاوڵاتیان چارەسەری مامۆستا دکتۆر هێمن بورە هاوڵاتیان چارەسەری خێرایان پێویستە خۆداگەداری نزیکەی پەنجا ڕۆژێک کە بێ بۆ شەز ڕۆژ موچە نەدراوە ئەو موچەیەشە درێ بەشی هەفتەیەک و دوو هەفتەیە بێکاریە بێ وەزیفەیە هاوڵاتیان ناتوانن زۆر چاوەڕێکن ئەبێ حکوومەت چارەسەری بدۆزێتەوە ئانی بێ خێرا بێ فەوری بێ دەزانی من لە پێگەی حکوومەت نیم وەڵامی ئەم پرسیارە بدەمەوە بەڵام یەک دوو خاڵی گرنگ هەیە کە دەموێت تەنیا بەبیر بینەرانی بەڕێزی بخەمەوە یەک
حکومت لهمو دنیا وسیله که بو خدمت کردنی خلق یعنی اگر حزب سیاسی کان بو باور رگیشتون که هل وشانوی ام حکومت من ناتو نایلنان مروخان دنیا ام حکومت هل وشانوی ام حکومت و دروس کردنوی حکومت چینوی اگر دتوانی درگا بسر چاره سری بکاتو من پی موایا لپاتی و چتی و بغرتا دغات حزب کانت دبل امر را اجلسر هل وشانوی ام حکومت و دروس کردنوی کابینه چ دیکب کن چونکه نه کابینه نه حکومت نه وزارت شتی پیروز نین امانه وسیلن بو خدمت کردنی خلق که بداخو خری که جورگ لعنادی سیاسی لسر او دروز دبه دبه ام حکومت حل وشتو نه بی ام حکومت حل وشتو اما تنیا لسر جانی خلق تنیا لسر جرفانی خلق تنیا لسر جانی روجانی خلق کوتو وکو دبینین لبروا حس کردن ببرپرسیاریتی بتایبد للایان او پینز حزبی لحکومت لده صلاتن بابلین یعنی او پینز حزبی براوی حل بجاردنن دبی بزوترین کات هول بدن لسر صیغه چنوی ریکون چون که راستی نوی وکوتی بود یعنی استفون من دکتور بس لو کر ام حکومت اگر بروخین ری یعنی هلو شیتو بنا بکریتو ناتوانه کی شکان سر سر که بو چونی کی زور گلا لا حولات یعنی شبیه گمان لبر وی خو باسه که باسی موچه حکومت کی ترش به ایا موچه چون دا بینه که اگر اول نوتی لبر د سابه وکو باسه کری وکو باسه کری بلام وکو کسی کی اکادمی چاره سر چیه بو نمونه هندک دوتری با گندلی کو تای پی به اوهمو بندیوارو معوم وزیر معوم مقایم قام معوم بره بر گشت معوم کو تای پی به اوهمو بندیوارو کو تای پی به زور گلا کی شکان موچه چاره سر بو نمونه یک نمونه کان باسه کری زانی بو رنگ کاگا سو بو رنگ تشکیل کردنی حکومتی چی دیکا با ویژن چی دیکا با دنیا بینی چی دیکا رنگ بشگل چشکان سر سر که بو چون که بشه چی باشی او چشانی لمسلی زیادی یعن زوری فرمان بر زوری بندیوار زوری پرلمانتار و وزیر متقاعد و برای برگشتی متقاعد اما نه همیان با هوکاری سیاسی کراون بو زور کاری چی قرصه کم حکومت استابتوانه یان باوابلین پارتی و یچتی بتوانن که زوربی امانی اوانی بونمون او جورمو چانه ور دگرین لانگرانی اوانن بتوانن دست یان بچیت اوی لان برن یان موچکان یان ببرن بویا رنگ بونمون تشکیل کردنی حکومتی چی دیکا که ناچار بی بونمون ناچار بی دست بو ام کارته بره یعنی هول بده اصلاح چی فوری لا لیستی موچخوران بکا بو او دهاتا سنورداری که حکومت هرم دستی ده که بتوانه با کاروباری تشغیلی و با موچه با موچه فرمانبر رسانکانی ما بسم رسان و نارسان لیره و یکوانه ایج دکن او فرمانبرانی لکرتی گشتی ایج دکن بتوانن موچه هم پی بدری و هول بدری لگل حکومت عراقی دست بگفتو گو بکری چون که واضح بود ده هات سنورداری که حکومت هرم دستی ده که اگر لگل بغدار رک نکوین نتوانه لسالی آینده کاروباری حکومت داری و کاروباری فرمانبران بره و بروه دكتور يعني بس كل ويك حكومتك بس لك حكومة بقورين يعني حكومتك حكومتك تربية دس بوت شخص عزيزنا بري بلام برسير أوي آية إما كي شيء أو ما هي أم حكومتنا نتوان شخص عزيب كيان إرادة سياسية به زمان نبوت شخص عزيز خود وتري أجر إرادة سياسية به زهبي أم حكومة بي يعني كابينة كي تري بتشوك تريش بي أتوان بيكا غرين إرادة سياسية كي نك جوري كابينة كو دمتشاوي كابينة كو نامي كابينة كا اگر لمن د پرسی وک اراده سیاسی او من سیری د کوم وک چاو دره وک حالات یک هیڅ جور اراده چی سیاسی راستقینه بو چاکرنی دوخی سیاسی هرمی کوردستان بو چاک سازی بو راسکرنوی کوم کورکان رابردو نیه کواته اما که کابینه بګورین کابینه هش بکین بنو نو بکین بده جمار کان بګورین هیز لبا بتا کا ګوره د وسیت سره وای بون مونچین اوانی بجداري لکابینه کدک پێدوایە حزبەکان بۆ نمونە ئێستا دوو حزب کشاوەتەوە یەک گرتو دراسی ئەکا پێدوایە لەم دۆخەیە حزبەکان بچنەوە ناو کابینەی پارتی و یەکێتی ئیدارەی بکەن و خۆشیان لەناو بازنی ئەوەن کە ئەوان هۆکاری سەرەکی ئەم دۆخەی ئێستان دەزانی دەوەستێتە سەر ئەوەی لەسەر چ پلانێک ڕێک دەکەون بارودۆخەکە یەکجار مەترسیدارە بارودۆخەکە یەکجار هەستیارە ئێمە لەلایەک لە دوای 16 ئۆکتۆبرەوە ژمار یعنی قەبارەیەکی گەورەی کوردستانمان لەدەستداوە و خەریکە ئەوەی هەمانە لە ئەنجامی لێکچە نەگەیشتنی خەڵک و دەسەڵات خەریکە ئەوەشمان لەدەست دەچێ بەرپرسیارەتی ئەوەیە هەست بە مەترسیداری گەورەی ئەو دۆخە بکرێ و دەست بۆ کۆمەڵێک مەلەف ببرێ کە 2000 ڕەنگە کەشتێکە ڕزگار بکا هیچ چارەی دیکە نەماوە یعنی حکومەت چی بکا لەم کاتەیە ئێستا بۆ لە کاتێکای نێما
بداخه و سروکی حکومت و جیگرکی لاروپان بله لگشتی که دیپلماسی نگشتی که با پیاسه و گران گشتی که دیپلماسی و تالقل میارکلا و لقل وزیری داره و یان برگری بلام دوتری لکاتی و زور جاس سروگو لاتان با کوت نخواره وی فروکه یک یان با نقمونی کشتی یک لتن کشتی لگشتی شابه گشتی دیپلماسی خیره اگر تو با ولاتکی خوی تا استا برزان بارزان و طالبانی نگراونه تا و اسوی چاره سرکان شیان نخستو ترو او نبی پیام میکشن هی با آرام به نبی چاره سر بدوزینه و دو رگاه یعنی او تا بونمون بسوترین کاد او کابینه هلوشه تو لپرلمان طبعا دبی پیج وقته لسر کابینه لسر برنامه چی بود روز کردنوی کابینه رکون چون که کابینه هلوشانه و داخسنی دکان اگنیه پیویست با جمعه بانمون پنزازه ایدیه چی پرلمان هیا دبی لسر دروس کردنوی کابینه چینوی رک کوین بانمونه نکره کردستان لو دوخه هی بکیو تفراغ چی گورتری حکومت داری راس رنگ بلای جمعه چی زوری خلق او بکه حکومت اصلا لبنر تهر نیه بلام لعنی کم تو اندراو بارودوخی امنی خلق بپارز ری یعنی اما دبی بیر لو بکریه تو که اگر بریاره یعنی بانمونه چهار سر دور رگه وکو باسم کرد یعنی حکومت چی خیره بپلا حکومت چی بچوک با ام خوناغا هولدان بو د سپیکرنی گفتگو لګل بغداد چاره سر کړدنی چاک سازی چی خیره له مسلې موچا دو آماده کاری بهل بجاردن یان اوته د به هم من څاره او سیمانګي د هاچوب کین بعد بزوترین کډ انتخابات چې نوې بکری او هول بدره انتخابات کا او دوخه اغلب کات پد به بخا آماده به پیشوازی له کورد بکا به تایبت هم له روی سربازی او سیاسی سرکوت او هم کورد له روی اداري او سربازی او سیاسی شو تو شیش کس بوا بغا دوتری بغا ایوی له زیاتر ګومی کورستان بشلاقه تا زیاتر برهمی دوبره چکم بخواته وا خو یاری ک دیاره یعنی بغدا یاری بکات دک یک دو خو با بسرکوتو دادنه له معادله تکان دوی تا فشارکان تا کات زیاتر برو فشارکان لسر هرمی کردستان زیاتر دبن به تایب دزانه که لروی داره و حکومت هرمی کردستان دست یک جار کرد بوا سه دزانه لنا خو هرمی کردستان یک دنجی و یک ریزی للاوسترین آسی در لیست لبر و هول دادا هر چند فشارکان اینی و دولتی ورده و دل زیاد بوندن بلان بغدا باور ناکم جه با فشاران بده لبر و رنگا یکمین هنگاو که اما پیویست بینین و یکا که رنگ آسانی جنبه اوه که یک دنجی و یک ریزی لنا و خوامان دروس کنین با اویلانی کم حال بدن بیگ برنامه سیاسی و بروین بغداد با گفتو گو اوه که نازانی بغداد که پیشوازی مالی ده که بلام نکره با دوسی اجنده زیازی و هر یک و لشوینه که حال بدن خصف ریده و برنامه سیاسی نوی طرح بکه با للای خواه و اتا ده بی کردستان با یک اجنده بروات بغداد استا حالا که من نبوتا چند اجندهی چند دنجی چند پیوندی لگل بخا بله بتایبت که استاکه حکومه لو دو خدایا بخا علی ابی پینز لاینه که شنده کن ها بیبین بولم بلام استاکه لم دو خیا به هیچ شوی شنده کی پینز لاینی ناسیت بخا و امکانش نیه درست بیه که واتا ایما روش با روش للاواز بونین لهمان کادشا روش با روش دوتری پارتی و یکیتی پیداگری لسر معنوی ام دو خب بمشوازی استایده کن خوی برپرسیارتی که لسر هر پینز لاینه رنگ خلچه که به امی پینا خوش بی بلا برپرسیارتی گوره لسر پارتی و یکیتی که ده به زورترین تنازلی سیاسی لاستادا با سی لاینه که دیکه بکن لپینای کردستان لبرو پیم نخوش با رو براسی بانم رو کومالو یا گرتو لا کومالو ببرین گران لا حکومت کشانه و که اما لانوساتی که پیموانی هیشتیک بگاره اما تنیا زیادتر ام دوخه کردستان لروی سیاسی و پرتر دکا که پیویسته یه گرچو به بوچونه بغدا راستا بانمونه بجداری سیاسی ام حزبان و حزبکانی تر رنگ پرسیاری یک جار زوری لسر به بلام با مسئله درست کردنی او یک ریزه جنابت باسی دکی پیویسته او پینس هزا دانشن و پیویسته واز لقازانزی سیاسی تسکو بچوک بینن ملام امل درگای هلبجاردنان پیویسته هر کسی هولی معنوی خوی بده بو هلبجاردن کواته خلقش داوا که ام حکومت نمینی یعنی او حزبان الحکومت بکشینوا ابي بدم دخوازه کنی جماور بسن است جماور بوته به شکل معادله سیاسی که کردستان به قرسیش به شکل معادله که به مو جماور ایدی هم حزب کان دناسه چون جماور فعلی لناکری زارج یعنی اوی لتسوار سالی رابردو لنیو حکومت بوا بزورو کم بجداره لو کار ساعتی بسر خلق هاتوا لناو بو بیه و لناو نبو بیه بس من کشانوا هیز لبابتا کنا گوره و بینی من خلق لو دو روشه رابردو لهندک شوین هرشی کرده سر بارگاه هر پینس حزب بلام ام شکستی که حکومت توشی بو لروی اداری و دارایی و اما مقیران پیدوا یا زادی ام چوار سالی حکومرانی بیه؟ نه خیر وکو باسم که لسر تار را یعنی چشکان یک جار قولن چشکان لا نوت دو و رادسیان پیکردو اما هول من نداوا دامو دزگای دولتی لکردستان به حزب کین
هەمیشە هەوڵمان داوە دوسێ مەکتەب سیاسی لە دەرەوە وەکو کێوخادانیشن و فەرمانەکانیان بەسەر دامەزراوەکانی دەوڵەت بەسەر کارمەندەکانی دەوڵەت بەسەر بەرپرسەکانی دەوڵەت بسەپێنن لەبەر ئەوە هەمیشە هەوڵمان داوە ئەوەی بە ئینگلیزی پێ دەڵێن ستەیت ئینسایت ستەیت دەوڵەت لەنێو دەوڵەتدا هەبێ مجموعەی خەڵک لە دەرەوەی دامەزراوە ڕەسمیەکانی دەوڵەت بمێننەوە کە 2000 بڕگاریان لەسەر بدەن لەبەر ئەوە کێشەکان قوڵن و هەوڵدانە بۆ خەڵەتاندنی خەڵک ئەوەی پێی وابێ بە سێ مانگ و بە چوار مانگ دەتوانێت کێشە قوڵەکانی حکومداری لە کوردستان چارەسەر ببن هەر ئەمەیە جەماوەری تووڕە کردووە داوای مووچەی خۆیەکەوە حکومەتش ناتوانێت بیداتێ کەواتە جەماوەر و حکومەت لە ڕووبەڕووبوونەوەیەکی قورزدان لە ڕووبەڕووبوونەیەکی قورزدان و لە وەکو من دوێنێش لە شتێکم نووسی بوو کە بە دوو زمانی جیاواز قسە دەکەن یعنی ئەوەی خەڵک داوای دەکا من وەکو هاوڵاتێک سەیری دەکەم حکومەت تێی ناگە لەبەر ئەوەی بەرپرسانی ئەم وڵاتە لە زۆنێکی دیکە دەژین بەداخەوە بۆ تێی ناگە لەبەر ئەوەی حکومەت لە ئێش و ئازار تێی ناگە یان حکومەت کەوتووەتە دۆخێکەوە ناتوانێت لەگەڵ خەڵکیە هەڵکە ڕەنگە لە ئێستادا کەوت بێتە وەکو حکومەت باز دەکەین ئەمە باسی بۆ نمونە داهاتی حیزبەکان ناکەین یان باسی مەبەستم ڕووی دارایی حیزبەکان ناکەین حکومەت لە ئێستادا هەژارە حکومەت جیرفانێکی دراوی هەیە کە ئەوی دێتە دەستیشی وەکو پێویست ناتوانێت بە شێوەیەکی گونجاو بە شێوەیە کە بتوانرێ پێداویستەکانی حکومەتداری و پێداویستەکانی کارمەندەکانی خۆی پێخەرج بکا یان پێدابین بکا لەبەرەوە ئەمە کێشەیەکی یەکجار گەورەیە دوو شەفافیەت نییە وای کردوم متمانە لە نێوان خەڵک و لە نێوان حکومەت تا ئاستی سفر دابەزێ حکومەت تا ئێوارە بڵێت جەنابی سەرۆکی حکومەت جێگرەکەی وەزیرە بەڕێزەکان پەرلەمانتارە بەڕێزەکان بێنە سەر تەلەڤیزۆن کۆنگرێ ڕۆژنامەوانی بکەن بڵێن ئێمە پارەمان نییە خەڵک باوەڕیان پێناکە لەبەر ئەوەی متمانە نەماوە ئەوان لە 20 ساڵی ڕابردوو بە هیچ جۆرێک لە داهات و خەرجی کوردستاندا شەفاف نەبوون و نەیانتوانیوە متمانە لە نێوان خەڵک متمانە بپارێزن لەبەر ئەوە بەڕاستی دۆخەکە یەکجار ئاڵۆزە ئێستا زۆر قورسە ئەو زمانەی خەڵک قسەی پێدەکا دەسەڵات تێبگە یان ئەو زمانەی دەسەڵات هەوڵ دەدا لە ڕێگایەوە قەنەعات بە خەڵک بێنێ خەڵک لەو زمانە بگایەن خەڵک باوەڕ بەو زمانە بێنێ باشتر بڵێم کەواتە ئێمە دۆخەکە قەیرانەکانمان ئابوورین بۆتە قەیرانی سیاسی بۆیتە قەیرانی جەماوەری و کۆمەڵایەتی لە بنەڕەتدا قەیرانەکە سیاسین من پێم وایە لە ئەنجامی قەیرانی سیاسیەوە لێکەوتەی ئابووری و کۆمەڵایەتی لێکەوتوتەوە قەیرانە سیاسەکە لەوەی حکوومەت داهاتی دیار نییە شەفاف نییە وەکو باست کرد دەوڵەت لە ناو دەوڵەت یان حزب لە ناو دەوڵەتە ئیدارە ئەکا ئێمە قەیرانی حکومڕانیمان هەیە قەیرانێکی یەکجار قوڵ و گەورەی حکومڕانیمان هەیە ئەو مۆدێلی ئێمە لە چەند ساڵی ڕابردوو حکومڕانی پێدەکەین شکستمان هێناوە دەبێ وەکو هەنگاوی یەکەم ئێعتراف بۆ بکەین کە پێویستمان بە بەخۆداچوونەوەیەکی جددی هەیە بە خۆداچوونەوەیەکی دام و دەستگایی کە لەسەر ڤیژنێکی نوێ لەسەر بەرنامەیەکی نوێ دانرا بێ شەرم نییە ئێمە لە کۆمەڵێک دەستکەوتی گەورەمان بۆ ئەو وڵاتە و ئەم وڵاتەمان بنیادنا بەڵام شکستمان هێنا لە بەردەوامدان بە ئیدارەدانی ئەو خەڵکە لە هەوڵدان بۆ دۆزینەوەی ڕێگایەک بۆ حکومداری کە بتوانێت خەرجی و داهاتی ئەم وڵاتە بە جۆرێک ئیدارە بکە کە بتوانێت ژیان لە وڵاتە بەڕێوە بچێت لەبەر ئەوە ئێمە لە حکومڕانی شکستمان هێناوە دەبێت ئێعتراف بۆ بکەین بۆ ئەوەی بڕۆینە خۆناغیدوە بەڵام دکتۆر ئەگەر حکومڕان ئەگەر قەیرانەکانمان لە بنەڕەتە سیاسین بوونەتە ئابووری پرسیارێک ئەکرێ ئەمەیان زیاتر ڕەخ نەبێ لە هەم لە جەماوەر زیاتر لە ڕووی پرسیارە و لە جەماوەر لە 2005 ئەگەر لە سەرەتاوە سیاسی بوو لە 2005 کاتێ یەکگرتوو لیستی سەربەخۆی ڕاگەیەنرا بارگاکانی لە بادینان لەلایەن جەماوەرەوە سوتێنرا بە تومەتی ئەوەی کەوە خاینە یان خیانەتی لەگەلی کوردستان کراوە لە دەرەوەی سیستەمی سیاسی کوردستان دەفڕێ و دەخوێنێت چۆتە ناو سیستەمی سیاسی سنەی عەرەبەوە لە سلێمانیش جەماوەر پڕ کرا بوو بەڵام بارەگاکان نەسوتێنران ئێستا بارەگاکانی حیزبەکان یەکگرتووش نایەوە دەسوتێنرێ خاینە لەبەرەوەی لەگەڵ پارتی و یەکێتیدایە یعنی هەر ئەو یەکگرتووەی جاران لەگەڵ پارتی و یەکێتی نەبوو ئەوێت ئەم سیستەمە سیاسیە هەڵەیە ئەبێت چاکی کەین ئەو خەڵکە سوتانیان ئێستاکە هەر ئەو خەڵکە یەکگرتووە سوتێنێت دەڵێ بۆ لەگەڵ ئەو پارتی و یەکێتیایی کەواتە خەڵکەکە چەواشە کراوە خەڵکەکە لە ڕێدەرکراوە چۆنە ئەمە خەڵک لە کوردستان کاگاس و خەڵک دابەش بووە بەسەر لایەنگرانی حیزبە سیاسیەکان ئاشکرایە کە بەشێکی باشی ئەو بارگە سوتاندنانەی لە تاریخی سیاسی نوێی کوردستاندا ڕوویانداون بارگە سوتاندنی سیاسی بوون واتە تۆ ناتوانی بڵێ خەڵک دەتوانی بڵێ لایەنگرانی حیزبە سیاسیەکان هێرشیان کردۆتە سەر بارگای یەکدی ئەوەی ئێستاش ڕوودەدا بەشێکی خەڵکە و بەشێکی لایەنگرانی هەندێک تەیاری نوێن
که برپرسانی تیارکان آرسته اندکن. واضحه که خلق دا بجبو لروی سیاسی و زور زحمت بچوانی بلی نسبه اگل خلق هی لکردوسان که بلانا هول دا هیرش بکات سر بارگای هیز سیاسی کن. و تا خلق که بسیاسی کراو بو تبشگ لازنده سیاسی هیز و حزبی جورا و جوری کنونوی. دکتر جلال، دکتر جلال حسن، ما مصای زانست سیاسی کن لزانکو سلیمانی. دو خکا بداخوا بم اقار ترسناکی رویشت و بداخوا هم کجراو هم برینداری کوری کردی لیکوتوا. درچه چیه؟ ایمه لکات یکاین حکومت چاره سرگ ندوزیتوا. جماورش وکو ما فی سرطایی خوی توره و بیموچه و بیقوتا. لهمان کاتیشا خریک هموش تگردز درچه. ام کاتی و باش برزان بینرانی کانال اسپیدا لراستیا چشی خلق لگل د صلات هيا بدر لو کله گل حکومت شایت کو جوازی کی زول نیوان د صلات حکومت هيا د صلات او یک لصالین او یک بدواوا پارتی وی چتی حکومت یان دروس کرد بلان پنجاب پنجاب حکومت یان دابش کرد هر لو روجانه و يعني د صلات لجاتيه وبكويت بجويج يعني خلق بجويج يعني خلق دابين ك بنياتي ام دولتان هلوشان ام ولاتي خومان وتنانس شوفلو تلي عمود وما نجلا طالانكاري ام حزب السرك يعني كردستان درنبو بويج لراسيا هر لو كاتو خلق ورده ورده بيزار بولا د صلات استا بيزار لم حكمتش بويا قيران كان يقول تر كردوتو نيتواني وقيران كان شار سركا بدر لويكا قيراني موچه قيراني عبوري هي كومل قيراني تريش معناه كخلق لي بيزار لقيراني سياسي وقيراني نبوني استقرار سياسي بويل راستيا اويك خلقيكا برنجامي اويك حكومته د صلات كردويتي اويك خراب لم خوب شاندانانه تنها اويك ملك مالي حكومه د سوتين ري ياخذ دامو دزغا حكومه كان طالان بكريا والا خلق ما في خويتي با شوازكي اشتيانه بيت سرجاده وداوي ما فكاني خويبكا اما لنیوان خلق بله بیگمان خوب شاندن ما فکر کنیم دنیانه و سرتایانه بله هم تا استاد درچه این دوز راوتو یعنی آسوی یک دیارنه استاد اویستری بحیث کنترول روشکه بکرید چون لحفده شبات بحیث کنترول کرا و دامر کن رایوا استاد پنا با همان چار سر دبردریتوا اما چار سر یعنی امی هاولاتان ایکن چار سر امی حکومت بحیث بیکا چار سر چار سر چیه لنیوان ام دو آسنا قرسک بر یک دکون لراستی دو زینوی چهار سر و درچه یک زور آسان نیه که تو جمعوری که تهیه توره یه جمعوری که تهیه رقو قینی چند سالی لم حزبانه هموی استاخری که در ابرید یعنی للایک شو حکومتی که تهیه تارا دیکی زور خوی به بده صلاح دزانه و بیا باکه لوی کرویا اوی که ببیر من بیا بلین سالی پیشو سی منگ ما مستاین هاتن قطاب خانکان یعن بجه هجات نصر جاده بلام بر پرسیک نهاد لیان پرسیتو که بوچی امانه واکن یعنی چه شکه قولا خلقی که بیزارد هیا حکمت گیتار دهی که زور بباکت هیا حکمت رنگ پیوابی بباکی که بوا اگر تو کلو زیادتر ده صلاتی نیا لو زیادتر نتوانه موچه خلق دابین که او سرچاو دارایی یعنی که لبرد سیاحتی سرچاو کان کمن بلام لراستی حکمت بر پرسیارتی یکمی دابین کرنی موچه بو خلق یعنی اگر حکمت اگ نتوانه موچه خلق دابین که خلقی جلی ناراضیه یعنی خلقی یه مل 2014 و ماوی دو سال و نیو بو سه سالا تحملی بیم متشکر کردوه. ایتر رنگ لواز زیادتر نتوانه. گرفتی گورش لواهای خوب پیشاندن بکریت هر خلقی آسایی زرده که حکمت بی باکه. متش ندري هر خلقی آسایی زرده که حکمت بی باکه جاری کیتر. وای لراستیا قیرانه که نتاد دریش بیته و هر خلقی آسایی زرده تی آکه. چهار سر چیه برای بنمونه؟ است باز لواهایم حکومت بررخیان حل وشیت و هندیک دروش می ارحلیان برس کردوت و لودفری سلیمانی. پیدوایا اگر اکو دکتر همنج لهولیر باسی کرد، اما لبنان رتا و سیستم کمان حالا نمان تو این حکمرانیشی رشید بکین لبنان رتا و اکو باختیار علی علی حکومت بو موظفی کی بتشوگل بردسی حزب. اگر لبنان رتا و سیستم و دسالات من توانیا گورینی حکومت چاره سر یان رادیکالیانه گورانکاری لسیستم که چاره سر. نال راستی آوانی که بنای چهارسر رو پیش نیاره کردن برای من اما نه چهارسر نیم بونه من هند یک باسی حکمت رزگاری نشتمانیه کن بالامتن ها نویان هی یعنی مکانیزم کانی تطبیق کردنی او
حکمت رزگاری نیشتمانی دیار نیا. پاشان تو اگر حکمت رزگاری نیشتمانی دروس کید سرچاوی شرعیت لچو اوور اگرید. اگر سرچاوی شرعیت لهمان پرلمان اوور اگرید که تیای زورینا پارتی ویچیتی توانن زورینا پیک برن و حزبکانی تر کاوانی پیش نیاری حکمت رزگاری نیشتمانی اکن خودن یان پی نادریا. یعنی نازانم گرفت لوایا قصکان قصا زوره بلان میکانیزم و آلیاتی گنجاو کما. برای من اوی که یعنی چاره سر بید اوی که همو حزبکان بیک و جاره کتر چاره سرشی گنجاو بدوزنو. یعنی ناکرید لاینه که کمینه بید پیش نیاری چاره سر بکا که بله وکو ناو جوانه وکو یعنی ناو جوانه و اشتوان رید گورانی بسر بالای حال بی بلان در راستی وکو میکانیزم رون نیا و آسان نیه شرعی دوار گرتنی او حکمت رزگاری نشتمانی که باسه کرید و معنوی دوخه کشبم شوی استای هر تاراده یکی زور چیشه یکی گوره یعنی گرفتکه زور لوا قولتره که براسی چاره سر بکرید ببی اوی که همو حزبکان جاره کتر لسری رکون سیستم سیاسی اما لحرم کردستانا گرفتی هره گوره و هیا جک حتی سرکی قیم حزب سیاسیانی کردستانا یعنی ما کرید ببی رزامندی حزب گوره کانو حزب دا صلاب دارکان بدا اگر پرانی و جدی تو باز لا دکتر جلال جلدنگ ما دکتر جلال جلدنگ ما ببوره وابزانم حالا یک لدنگ لایک دکتر جلال و هیچ دیم ولای برز الهمان پرسیار بالام باب گریم ولای دکتر همین میرانی لهولی رو دکتر برز تیالی جلد قسکانی دکتر جلال حسن بو جلال هورام هالبد قصه خوش و قصه گوره آسانه انسان بی که بالام کاتی تو پارلمان سرتاوی شرعیت دان به با حکومت ها دیسان تو دگری و انجام کانی هالب جاردنی 2000 کرسی حزب کان دیاره و پیوستد با پارتی و یکیتی به با شرعیت دان با حکومت ها لبر او بقسا لبردنی پارتی و یکیتی لحکومت آسانه بالام تو چون دتوانی شرعیت با حکومت بده چون دتوانی ببی پارتی و یکیتی حکومت تشکیل که لبر او ببرای من شاندان بربر پرسیارتی لم قناغا گرنگتر لوی که بانمونه هول دی لره دروش مو شعاری گوره و هولی فریدانی خلق بده دی بلام اوانج نتوان بمشه وازه به پارتی و اکیتی لبابتا که لادن اگر واج نبه خلکش دانانشه خلکش توره یعنی اما استاکه که دکتر جلال و تی خیرانکه زور قوله نه ام حکومت ده صلاتی چاره سریکا نه ام حزبانه اتوانن او دروشمانی برزیان کدوتا و جیب جی بکن زانی هولدان بو دوز هولدان بو جرانوی متمانه پروسه چی دریجه ده زانم اما بلام متمانه نماو یعنی خلق سیقی بو قسانه نیا که حکومت دی که اما چه شی زور گوره که آگه سو ما تا ایوار حکومت به داتا بلاو بکاتو او پاری هی بشی اونده ده که بشی اونده ناکه ایدی خلق باور ناکه لبر او پیویس من باوی که حکومت یک هبه که خلق جوی لی بگری لبر او آسان ترین رگا ببروی من استان که پارتی وی چیتی قبولی بکنه ده به حکومت حلوشه تو حکومت حلوشه تو بدیلکی چیه؟ بدیلکی با حکومت چی دیگه تشکیل کن لعنی کم بانمون او دروش می ارحلو او او به متمانه ای که خلق ایتی بو کابینه و بو برادرانی حکم رانی دکم لانی کم بشه چی اما لاده چی اما نامینه لبرا و یعنی خو حکومت که دیسان هر دبی او حزبانه تشکیلی کنو جا خو ناکر حکومت تصدیر که لولات چی دی کو بیهنی بلام چون که او حکومت بانمونه متمانه براستی للای خلق نما لانی کم لخل چی سنوری سلیمانی بوابلی دکتر درسته با اما براورد کاریه که نزیکاری بکن اگر چی قیاس مع الفارقش بیگمان هیا کاتی که خلق لشقامی مصری جولانه و دوای گورانی دسالات سیاسی حکمرانی کرد محمد حسنی مبارک بور روان نوی ترسی خلق حکومت که گوری او به بیرمان ده دکتر بلین احمد شفیقی کرده سروکی حکومت و هیچی لبابتا که نگوری چون که اوان لکوی دسالاتا که نگرامون که دکتر بلین محمد حسنی مبارک خوی سروکایتی کرد او بو حکومت که شفیق جنی توانی چاره سر بدوزیت او و شقام لکوتای گورانکاری رادیکالی کانی انجام ده اگر قیاس مع الفارق بینین لگورانکاری کانا اگر امن لکوی ده صلاته که بیزار بن گورینی جماری کابینه پیدوه چاره سر یک یعنی داره که سحری پیدوه چاره سر بدوزیت او تزانی من آمدم گفتگو که هاولات یک گفتگو لسر همو بجارده ای بکم یعنی آیا اما
بونمونه اوی چونکه اوی دوین لرانی روی ده خوب شان دانه و بابلین یعنی خلق چه چی الگرتو هر شکر ده سر برگه حزب کان تقیان لیکرا اما بله تقیان لیکرا اون است چان الگرتو برگه حزب کان یعنی به زبری چک پیشول کردن شتان دیان اما چی ده گوره یعنی با خلق است حل سه ل کوردستان چک الگریو دژیم حزبانه خبات بکاو آی ام برو به سوریا کردنی کوردستان و به یمن کردنی کوردستان ناروین ای اوی هشمانه لدستی نادن من آمدم یعنی گفتگو لسر همو بجارده کم و کاکتور زلال فرموی با مرزی که میکانیزم کان دیار بن یعنی اصلا میکانیزمی گورینی او حزبانه چیه کواته با ام پرسیار ابون بولای دکتر جلال دکتر جلال ببوره که شکل دنگه هبو کواته ایما باسه که لوی نزانین چاره سری گنجاو چیه اگر باسی توربونی جماور مافا اگر باسی ستاندنی بارگا کان او ترسناک اگر باسی میکانیزم حزبکان دیار نیا اگر باسی د صلات خلق متمانی پین ماوا عبادی چاره سره بو یما گرانو بو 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 هیمنه دولتی مرکزی چاره سره نه به پچوانو یعنی گرانو بو دولتی مرکزی ش جاره کی تر گرفته کان گورته لکاتون کا لراستیه دولتی مرکزی به پی دستوری عراقی ش بینات وانه بگرته و امنا و بو شوی کا هند خلق تصور یکات یعنی به پی او مادانی دستوری عراقی حکومت عراقی تنها بو هی بیتو او سنوریکا لصالي 2003 ليبوا يعني لصالي 2003 حكومة العراق نيت واني وبيتو سليماني وتدخل سليماني بكا وبيبي دستوري جماعة اعتراف بكرا وبويا لراسيا اويكا او تريد يعني تصورك كم لريد دستوريه وغنجاونا بباشان او تشار سراني تريشكا يعني بابلن جماوري كي تورا هيتي قرفتا كلوا جماور ناتوان ريكونترول بكري اجينا براسي سوتاندني بارقا كان ام پی معنی چاره سری موضوع کب که یعنی ملام حکومت اشتهای سه چاره سری نیه دکتر جلال سوتان دنیا حکومی کن بون دکتر جلال دایرات ده کم مال فایلات زوری خلقی تیاره اما نه سوتان دنیا چاره سر نیه ملام دکتر جلال حکومت اش چاره سری دیار نیه بون نمونه سروش حکومت و جغرافیایی لگشت که دیپلماسی دان لاروپا بالا گشت که گرینگا ملام خو روشی ناو خو لوا گرینتر لگشت که دیپلماسی آبی تا است بون نمونه نیوتو چون چاره سریشی اکا بس دوای هیور بونه و دوای پاریزگاری لمالو منطلقات دکا لراستی اوی که سردانکی سروکی حکمت بودر و بونمونه یعنی مشکل که ایم لوای آیا که بنیاتیم حزبانه و آیا حزب سیاسی کانی کردستان اما نه حزبی سیاسی بر پرزنین بوی لراستی ها ناتوانی پش بوان ببستی با چاکسازی بلام گرفتی لما گورتریش اوی ببی اوانش ناتوانی چاکسازی بکی يعني إما وكو خلق يا ساي لبيني أودو برداشة جورية كا لبيني أودا ستارية همو من هارد رايفين كتو حكمتك كده بربريزنيا كمفروزة بربريز بيوح لها ما كانت شعب بي أو حزباني كام حكمتين دروس كردوا ناتواني هيج هنعبي كي جابي بنيد بوي لراسيا ويكا أكريت إما تنها أميد من بي بي ويكا جارك ترم حزبانا لراسيا بتوانن يعني مع يعني معاناتي أمي اللي تبي بينن داماوي أمي اللي تبي بينن كلراسيا عمج من زور أميد من بيني يا بویا یعنی تنها من الان من اگر بکریم مثلا خوب شاندان چاره سر بید تنها جور خوب شاندانه سرکوتو بید که حزبی که سیاسی لام حزبانی کردستان با آشکرا بشه تا پشتی ام بابلین خوب شاندانه و خوب شاندانه که رک خراو بید کمال ما بستی دیاری کراوی ها بید هر شوی نک بوی آمانج نبه بلکو آمانج کانی دیاری کراو بید و ابی حزبی سیاسی کانی کردستان بطایبه دوانه که خویان با اپوزیسیون جاره نزارن هر گران و کامل و یک گرتو حزب کانی تروا اما نه با آشکرا پشنه پشتی ام خوبشان دانه نه بلام خوبشان دانه کن اماز دار بن رنگ اگر ل هموشو نکانی کردستانه ل پارزگا کانی کردستانه جور اگر خوبشان دان کره کاریگری هبید بلام ل همان کاتا کاریگری که لو زیادر نارو که حکمت حلوشه تو حکمت گیتر به همان احزابی پیشود آماده ریت و کران گلم حکمتی است از چالاکتر نبود. انم قیادی قیلان قیادی خوبیشاندران من هیلم کاته دوتری خوبیشاندران قیادی چیان دیار نیه بوی بمشی ویا بداخ و توشی فوزاب و توشی سوتاندن و خیان رشتن و برین دربون بو لراستی ها چشل ویا یکا یعنی هر حزب زربه حزب سیاسی کن لم خوبیشاندانانه یعنی با آسانی سوارشان جماور بن و بیل دا یعنی انتخابات و البجارد نکانی دا هاتو کنوا یعنی اما گرفت اساسی ایم یک انتخابات لعرایا حتی گرفت من لگل حکمتی عراقیه با درجه که سرکی تنها برون انتخاباتی دا هاتو اجینا حکمتی عبادی رنگ آماده بو آیستا گفتگوی آسان لگل حکمتی حریم کردوسان دست بیب کاد مسئله انتخابات زور حساس لە مولاتانیا که دا بش بو بسر کومل حزب جاواز لیکتر یعنی کومل نتوی جاواز لیکتر بویا
استاج لنا و خوبشان دارن رنگ آرسته یک هبید کبیه ود سوارشانی ام جمعوره بید بوی لانتخاباتی دهاتوا دنگی زیادر بدست بیند. اما گرفتی سرکیه بوی لراستی جمعور کاتک زختی لیک لیل ناو چه یکا رنگ جمعور بگشتی امان جی دیاری کرایوی نبید. بوی من باس ملوه کر که کاتک انتخابات سرکوتوا بید که مولاتی رسمی هبی بونمونه لانی کم حزبی کی سیاسی برسمی جرأتی وی هبی که اعلانی وب که که لپشم خوبشان دانه نویا و خوبشان دانه کن تا او کاته بر پرسلی که لفلانه شوین و فلانه شوین فلانه آمان شپیکیه اگر او نکرد هیچ کسی نتوانه جمعور کنترول که جمعور یک او نه یعنی او نه چوسا و تو او نه به طاقت که رنگ آماده به پلاماری همو دامو دزگاهی که حکومی بعد که گوای اما دامو دزگاهی حکومیه و اگر اتو با او حزب ده صلاح دارانه هرمی کردستان یعنی دکتر ایمه بداخه و خریک اگرینو با او کلتوری جاران به بیرمانده لپیش را پرینی نواتو یک خلکی پلماری داموندزگای حکومی دا ایود داموندزگای بعثا استا بداخه و خریک اگرینو با همان کلتو بیزاری لحکومتی هرمی کردستان و بیده سالاتی حکومت و بیباکی حکومت کلتوری کونی با نو جیانی کمالاتی خلق گراندو توا لراستی اما زور نه حقی خلق نگرین براستی خلق زور بطاقته بلام اما یعنی اساس لوایه که انسان لبطاقتی شا بتوانه بزانه امانجکانی کامه یا گرفت لوایه نتوانی با اسانی جمعور کنترول که که زور بطاقت و بزار بوا بوی اما لراستی من برای من برپرسیارتی گوره برپرسیارتی یکم کهوتا استوی ام ده صلاته وکپی متی ده صلات لحکمت گوره ترا حکمت اما یکلا یعنی شیروان و قبات طالبانی سرکردهاتی کن بلام ده صلات ده وی که وقتی خوی به سیستم یک پارتی ویشیتی بونمونه لسای پنجا پنجا ده بشیان کرد و استاش پاش ماوکانی او بسر معنه و ماوه سیستم سیاسی و ده صلاتی سیاسی لگل حکمت یاریم کردوسان بر پرسی سرکین لم خوب شاندانانا یعنی اوان تناند بونمونه سروچی که حکمت دنیا که لماوی ده صلاتی چوار ساله و سی ساله دو جار سی جار حتبه تناو سلیمانی یعنی وګوی سلیمانی تنانت بشاری خوشی نزانی به یا خو طلبجی بشاری خوی نزانی به نه هاتوا حساب کا بو جماور و اب کا ک جماور او به بشګ له خوې بزانن یعنی مشکله لوایا لای قیاداتی حکومت یریم کوردستان تنها هولیر و دهوک سر به حکومت یریم کوردستان بو اجینا سلیمانی و دکتور جلال یعنی حلبجا بو شویا نه هاتون له خلق و نزیک بنو زور باشه دکتور جلال اگر دوخه که آوا آلوزا نه حکومتی رزگاری نشتمانی توانی چهره سریکا نه ام ده سلاته اتوانی چهره سریکا خلق یان پرسره که تر که زور جا دوتری اویا زور یک لپرپسانی حکومی خوان و تویانا لکورو کوبونوی تایبتا اگر چاک سازی که راستقینا لسیستمی موچه و موچه خورانا بکری چهره سره که واتا و بواتا یکی تر کتایی هنان بو گندالی اداریه چهره سره بو اما نکری یعنی دوتری صدان قائم خامی معاوم مان هیا، صدان وزیری معاوم مان هیا، صدان بری و بری گشتی معاوم مان هیا، هزاران عقید و نقیب لیوا رکن و عمید و فریقی گورانی بیجو، ایتر جورا و جور مان هن، نام ناوکانی هم بنیم، اگر اما کتایی پی بی بوی هی موچه بشیوهی که باشش دابین بی، بو اما ناکر، اگر حکومت ناتوانش تکان تر بکا، بو ام اراده سیاسی یعنی ام گرانکاری بکا؟ کمل یک آرینا من اویک لیکولینوی یعنی دور درجم کردو لسر و بابتی که با چی لکردوسان چاکسازی نکرد گرفتی سرکی نکردنی چاکسازی اویه که هر کات چاکسازی بکی بطای بد هر دو حزب دا صلاح داره که بابلین پارتی ویچی تی به درجه یک بیانه وی چاکسازی بکن ابی لو بترسن که تنان حزبکانی خوشیان حال وشیتا و چون که هر اصلا تو باز کل چاکسازی اکی باز لبونی سیستمی که یعنی گندل اکی لناو خودی حزب کانه یعنی خود چه گندلی درست کردوا تورک هیا ام توره لناو هر یک لحزب دا صلات داره کانه و لناو حزب کانی تیرشا با رجه که کم و زیاد هیا ام توره زور مستفیده لو گندلی که هیا بلا ام گرفتی ام توره لوایا که خوانی دا صلاتی که گوری لناو هر یک لو حزبانه یا بویا تو زور آسان نی باز لواب که که بوچی چاک سازی نکره لبرو که او توره پیکنری سرکی هر یک لو حزبانه یا خودتو اگر دستکاری او توره لخلق که زور با آسانی توانی حزب که خود برو هلوشانه و بری که امش زور زحمتا هر یک لو حزبانه جور ادب که که پلاماری زور باشه دکتور والی وشانه تو جاره که تر دکتور جلال دکتور جلال ببوره لبرو کات کم ماو دی مولات دکتور همن کواتا اوی که اوتری هل بجاردن با نمونه لماوی سه مانگی رابرد اگر هل بجاردن که زیادتر پیش بخری با نمونه با یکی دو با نو مانگی یک پدوای چاره سر به خیره هل بجاردنی بکری و نخشی سیاسی و معادله سیاسی کردستان گرانکاری بسرابه نامو خلق نا امید کم بلام قصه چی جوان هی دلی اگر لنیوان
پایسکلێک و لە نێوان سپۆرتکارێک ڕیز بکرێ پێش بڕچێ بکرێ پێویست بەوە ناکە هەموو خەڵک دەزانێت سپۆرتکارەکە دەیباتەوە لە کوردستان زۆر زەحمەتە ئینتخابات بتوانێ هاوچێشەی سیاسی بە جۆرێک بگۆڕێ کە خەڵک لە خەیاڵە سەیری دەکات لەبەرەوەی یەک خەڵک دابەش بووە لە ڕووی سیاسی و دوو دامودەزگاکانی حکومی دامودەزگاکانی حزبی مەبەسم عسکەری دامودەزگاکانی ئاسایش بە حزبی کراون کە ئەمانە هەموویان دەخرێنە خزمەت هەندێک حزب لە کاتی هەڵبژاردنە بەڵام ئەمە هیچ بیان و نییە بۆ ئەوی هەڵبژاردن نەکرێت چونکە لایەنی کەم بەشێک جۆرێک لە شەرعیەت بەدەسەڵات دەداتەوە جۆرێک لە گەرم و گوڕی دەخاتەوە ناو پرۆسەی سیاسی و هیچ بەدیلێکی دیکە نییە لە سیستمی دیموکراسی جگە لەوەی تۆ هەوڵ بدەیت جارنە هەموو جارێ هەوڵ بدەیت ئینتخاباتەکەت باشتر بکەیت خاوێنتر بکەیت و جۆرێک لە ئازادی زیاتر لە پرۆسەکە بەرقەرار بکەیت دەبێت ئومێد ئەوە بێت کە هەموو حزبەکان هەوڵ بدەن ئینتخاباتێکی پاک ئینتخاباتێکی بێ فشار لەسەر یەکتری ئینتخاباتێک کە خەڵک هەڵبژاردنێک لە دۆخێکی ئاوا ترسناکە پێدوایە پێکهێنانی کابینەیەک ئاسان بێ بۆ نمونە ئەڵمانیایەک بەو هەموو جێگیریە سیاسیە و زەبەلاحا ئابوریەوە هەتا سە نەیتوانیەوە کابینەیەکی نوێ پێک بێنێ دوای چەندین مانگ چەند مانگێک لە هەڵبژاردن تەوابوونی هەڵبژاردن کە چەند ئارامی سیاسی و ئابوریە بۆ هەرێمی کوردستان لە دۆخێکی ئاوا ئاسانە ڕێگەی دیکە نییە هیچ ڕێگەی دیکە نییە ناچارن هەر هەڵبژاردنەکە بکەن لەنا بەڕاستی دەکرا ئێستا بۆ نمونەوە حیزبانە لەسەر کابینەیەکی ئینتقالی ڕێکەون کە بۆ نمونە دوو ساڵی دیکە ئینتخابات نەکرێ دوو ساڵی دیکە چونکە بەڕاستی پارەیەکی زۆر خەڵک یەکجار ماندووە دوو ساڵی دیکە هەڵبژاردن نەکرێ ئەگەر ئەمانە لەسەر کابینەیەکی نیشتیمانی ڕزگارکرد ڕێکەون کە ئامادەکاری بۆ هەڵبژاردن بکا بە ئەجەندایەکی نوێ لەگەڵ بەغدا بڕواتە گفتوگۆوە هەوڵ بدا ئیسلاح لە مەجالی بودجە و موچە و ئەم بابەتانە بکە بەڵام ئەم ئیرادەی نییە کام ئیرادەی نەبێت تاکە بژاردەکە بەدەست خەڵک و هێزە سیاسەکان ماوە ئەوەیە کە دەبێت بڕۆنە هەڵبژاردن بڕۆنە هەڵبژاردن دکتۆر جەلال دوایین قسە بۆ بەڕێستان ئێوە چی دەڵێن لە ڕاستیە یانی لەم وڵاتی ئێمە لە بەرەوەی هەر حیزبێک ئەوێ لە دەسەڵاتە بێ لە بەرەوە لەواچی ئاسان نەبێت جارێکتر کابینەیەک بە ئاسانی دابمەزرێنێتەوە بەڵام ئێمە بێ و کەلتورە فێربین کە مەرجنی هەموو حیزبە سیاسەکان لە دەسەڵاتە بن ئەمەش بەشتێکی ئاسایی وەرگرین بۆ نمونە یعنی ئەگەر قانونی ئینتخابات نییە لە هەرێمی کوردستان ئاجنا بۆ قانونێکی ئینتخابات دەبواە کە هەر حیزبێک بۆ نمونە لە سەیا چل لە سەیا چەندێکی سەوتەکانی بەدەست هێنا بتوانێت بەتەنیا حکومەت دروستکا و ئەوەکانی تر ڕێگر نەبن لێی بۆیە لە ڕاستیا زەحمەتە کە تۆ لە کوردستانە خەڵک یعنی حیزبە سیاسیەکان فێری ئەو بنکامیان لە دەسەڵاتە بن باز لەوە بکرێت کابینەیەکی چالاک دابمەزرێ لە ڕاستیا هەموو حکومەتێکی بن کە فراوان بەپێی ئەوە دەبیاتە سیاسی کە هەیە کۆمەڵە کێشەی زۆری هەیە یعنی گرفتی سەرەکی حکومەتی بنکە فراوانەوەیە کە لە ماوە نزیکە ئیستقرارێکی کەم دروستەکات بەس لە ماوە دوورە گرفتی زۆر گەورانێتەوە وەک ئەوەی کە لە هەرێمی کوردستان ئابینیمان یعنی لە ماوەی ئەوەڵ یا تا ڕادەیەک حکومەتی بنکە فراوان توانی کەمێک چالاک بێ بەڵام ئەوەی دوای ئەوە بینیمان کە ماوە درێژ بوو لە ماوەی سێ ساڵ بۆ چوار ساڵە بینیمان گرفتێکی وا گەورەی نایەوە کە تەنانەت خۆشی وەک حکومەت لە کار کەوت و پەرلەمانی کوردستانیش لە کار کەوت هەڵبژاردن چارەسەرە دکتۆر جەلال هەڵبژاردن نەتوانێت چارەسەرێک ئەگەر ڕێژەییش بێ بۆ ئەم دۆخەنە لەبارە بدۆزێتەوە والله ئەوەی کە من تێگەیشتم یعنی ئەگەر هەمان هێزی سیاسی بێنەوە ساحەکە کە ئەوەش هەر ئەوە چاوەڕوانەکرێت ئەوە زۆر زەحمەتە کە هەڵبژاردنیش چارەسەر بێت بەڵام لانی کەم کۆمەڵێک دەمچاوی تازە بێتە پێشەوە کە ئەمەش هەر تەسەورەکەم تەنها بە ئومێدکردنێکی خەڵک بێ بۆ ماوەیەکی کەم بەڵام ئەکرێ بۆ نمونە بە ئەگەر حیزبە سیاسیەکان بەتایبەت با بڵێن گۆڕان و کۆمەڵ و یەکگرتوو ئەگەر بتوانن بە یەکەوە لیستێکی هاوبەش پێک بێنن و دابەزن ڕەنگە بتوانن کە کاریگەرێکی گەورەتریان هەبێ لەسەر دروستکردنی ڕووداوەکان لە دوای هەڵبژاردنەکانە کە ئەمەش من تا ڕادەیەک بە زەحمەت ئەبینم زۆر سوپاس بۆ بەڕێزان دکتۆر جەلال حەسەن مامۆسای زانستە سیاسیەکان لە سلێمانیەوە دکتۆر هێمن میرانی مامۆسای زانستە سیاسیەکان لە هەولێرەوە بینەران و بیسەران بەخوای گورتان ئەسپێرین خواتان لەگەڵ